هەموو ساڵێک لەگەڵ نزیکبوونەوە لە وەرزی گەرما، مەترسی بڵاوبوونەوەی نەخۆشی کۆلێرا دێتە ئاراوە، بۆ ڕێگرتن لەو مەترسیانەش لێژنەی بەرەنگاربوونەوەی نەخۆشیەکە لە شاری هەولێر چەند ڕێنماییەکیان بڵاوکردەوە. طبعاً قەیرانی دارایی تەئسیر لەسەر هەموو سێکتەرەکان هەیە بە تەئکید سێکتەری ئاویش کە ئەویش مەسەلەن کە هەست پێ دەکرێت مەشاکل تێدا پەیدا دەبێت ئەم کە وەرزی گەرما دەست پێ دەکرێت بۆیە ئەم کۆبوونەوە پێشوەختەی سەرجەم فەرمانکانی پەیوەندیدار هەم بۆ ئەوەی کە ئەو ئیجرائاتە ویقائیانەی کە پێویست دەکات لەسەر ئەو فەرمانگایانە بیکەن بۆی ڕێگەگری بکرێتن لە ئەگەری بڵاوبوونەوەی پەتایەکی بۆ شێوەی چونکە ئەمە چەند لە 2007 ەوە لە هەولێر نەبووە پارساڵیش نەبوو بەڵام بە حوکمی پارساڵ لە عێراق لە ناوەڕاست و باشووری عێراق بڵاو بۆوە. ساڵی ڕابردوو چەند حاڵەتێکی تووشبوون بە نەخۆشیەکە لە شاری هەولێر تۆمارکران، بەڵام بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەولێر دەڵێت، پار نەخۆشیەکە لە ناوچەکانی ناوەڕاست و باشووری عێراق بڵاوبووبۆوە، ئەو کەسانەش کە لە شاری هەولێر تووشبووبوون خەڵکی ئەو ناوچانە بوون. و خۆشبەختانە ئەم نەخۆشیە لە ساڵانێکی زووەوە لە کوردستان نەمابوو، بەڵام پارسال بەهۆی ئەوەی کە لە عێراقدا هەبوو لە ناوەڕاست و باشووری عێراق و چەند حالەتێکیش لە هەرێمی کوردستان هەبوو، بۆیە ئێمە ڕێوشوێنی پێویست زوو دەگرینەبەر بۆی بەو قەیرانەشدا ئێمە پێداچنەوە بکەین لەسەر هەموو تۆڕەکانی دابەشکردنی ئاو لەسەر سەرچاوەکانی ئاو و ئاوەڕۆکان، هەروەها لەسەر خواردەمەنیەکان. خواردنەوەی ئاوی پیس بوو بە هۆکاری سەرەکی بڵاوبوونەوەی نەخۆشی کۆلێرا دادەنرێت، بەڕێوەبەرایەتی ئاوی هەولێریش دەڵێت، هەموو دوو کاتژمێر جارێک نموونەیەک لە سەرچاوەکانی ئاوی هەولێر دەبرێتە تاقیگە و بۆ دڵنیابوون لە پاکژی ئاوەکە پشکنینی بۆ دەکرێت. تا ئێستا کێشەی لەو کێشەمان دروست نەبووە، مادەی کلۆرەکەی بە هەردوو شێوەکەی مادەی گازەکەمان هەیە هەروە پاودەرەکەشمان هەیە ڕۆژانە لە ڕێگای تاقیکانی خۆماندا هەروە تاقیکانی وەزارەتی تەندروستی هەولێر سەردانی بیرەکان دەکەین هەروە سەردانی پرۆژەکانیش دەکرێتن ئەو سامپڵانەی کە هەردوو سەعات جارێک لە پرۆژەکان پرۆژەکانی ئاوی ئیفرازی یەک و دوو سێ sample وەردەگیرێتن بۆ ئەوەی دڵنیا بین لەوەی کە هیچ جۆرە نەخۆشیەک لەو ئاوەدا نییە. کۆلێرا نەخۆشیەکی بەکتریای توندە و تووشی منداڵ و گەورە دەبێت، لە سەرەتادا نەخۆش تووشی ئیسهالیەکی زۆر دەبێت، لە کاتی توندبوونەوەی نەخۆشەکەشدا فشاری خوێن بە ڕێژەیەکی بەرچاو دادەبەزێت و ئەگەر نەخۆش چارەسەری بەپەلە و پێویستی بۆ نەکرێت ڕووبەڕووی مردن دەبێتەوە. ئومێد چۆمانی، ئێن ئاڕ تی، هەولێر.